ئێستا کە تۆ لیۆ ڕۆشتی شتێکی لێکەوت ئەو مناڵە بۆ هێنایتەوە هەست و چۆن بوو کە بۆ هێنایتەوە ئەم ئەم کارە لە ناو کوردا هەیە ئەم ئامانەت پارێزیە هەیە کاڵە کەم کەم تۆ ئاگاو لێ بوو شتەکەت کەوت ئاگا لێ نەبوو شتم زۆر لێکرد ئیتر هەیە ئەوە بموتە مناڵە چی بۆ هێنایتەوە ئێستا ئەم کوڕە خۆڕێژ بوو وایە ڕەنگە بەهایەکی ئەوەی نەبێ بەڵام کردنی ئەم کارە شتێکی زۆر جوان پێ خۆشە ئەگەر کابرا ئیشێکی گەورەتر بکات زیاتر پێ خۆشە هەست ئەم هەستە چۆن بەکە مناڵێکی ئاوا لەم کاتەیە پێم خۆشە زۆر پێم خۆشە دەستخۆشی لێکرد بۆی ئەرەوەڵا دەستی خۆش لێ خۆی دەستی خۆش پیاوە لێوە ڕۆیی خۆڕەشێکی لێکەوت زانیم کاسبە خێزانی خۆمەوە ڕۆشتم بە دوا کەوتم تا تا گرتم خۆڕشکەم یاوە بەدەستیەوە دەستخۆشی لێکردم.